بنای خوای گەورە و میهرەبان، دیارە هێزەکانی بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر لەو ماوانەی ڕابردوودا، واتە دوای بۆنەی نەورۆز، چەند حاڵەتێکی دزی لە نێو شاری هەولێر بەدی کرد کەوا ئەو کەسانی کەوا دزیشیان لێکرابوو هاتوونە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر داوای یاساییان تۆمار کرد بوو. بۆیە هێزەکانمان لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر بە چەند پلانێکی تۆکمە و هەروەها بە وەرگرتنی زانیاری لە چەند سەرچاوەیەک تواندرا ئەو کەسانێکەوە هەرستاون بە حاڵەتی دزیکردنەکان دەستنیشان بکرێن و لە دوو ڕووبڕووبوونەوەی زیادە دیارە ئەو کەسانەی کە هەڵسابوون بە ئەنجامدانی دزیەکە ڕوبەڕووی هێزەکانی بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر ببوونەوە بە چەک و چەند جارێک لە کاتی ڕووبەڕووبوونەوەکاندا کارمەندانمان لە هێزەکانمان لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر زامدار ببوون بەهۆی ڕووبەڕووبوونەوەی ئەو دوو تۆمەتبارە. دواتر لە شەوی ڕابردوودا دوانیمان هەردوو تۆمەتبارەکە خۆڵبەست بکەین کە ئەوانیش هەڵسابوون بە ئەنجامدانی دزی لە چەند شوێنێک چی جیا، بۆ نمونە لە گەڕەکی سی٢ پارک دیارە لە چوار ماڵ دزی ئەنجامداوە و ئەو دزیانەش کە پێک هاتبوون لە کاڵای گرانبەها لە نێو ماڵەکان، بۆ نمونە کاژمێری دەستی، چەندین کاژمێری دەستی گرانبەهایان بردبوو لە نێو ماڵەکان و زیاتر لە سێزدە ملیۆن دیناری عێراقییان بردبوو و هەروەها چەندین پارچە زێڕیان لە ماڵەکان دزی بوو و دواتریش لە سنووری ناحیەی کەس نەزان دیارە لە یەک لە شارەکان لە شاری هیوا هەڵسابوون بە دزیکردن لە ماڵێک، دوای ئەوەی کە لە ماڵەکە چەند کاژمێرێکی دەستی گرانبەها و هەروەها چەند کاڵایەک و پارچە زێڕێکیشیان لەو ماڵی بردبوو. دواتر دیارە ئۆتۆمبیلێکی زێبلاریدۆ مۆدێل 2021 لە ماڵەکە دەبێتن و سویچی ئەو ئۆتۆمبیلەش لە نێو ماڵەکە دەبینەوە و دواتر ئۆتۆمبیلەکەش دەدزن. ئێمە توانیمان دەستگیریان بکەین. ئێستاوکە ئەو تۆمەتبارانە بە پێی مادەی 443 لە یاسای سزادانی عێراقی بدرێن.